الحمد لله رب العالمین والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. خۆشەویستەکام یۆجە نیعمەتە گەورەکە خوای جل جلالە سەرماوە نیعمەت و چەمەکان نیعمەت و وینایە کە نیعمەتێ فرە گەورەن ئینسان دەرکش پەنە مەکەرۆ تا ئاکاتێ کە ئی نیعمەتێ دەسە مۆنە یا کزێ با چەمەکێش ئینجا ئەکاتە حاڵی بۆ خوا چ نیعمەتێ گەورەش داوێ پەنە و چ بەهرەمەندش کردەبێ ژیانە کە ئی گرد و ڕەنگ و جەماڵ و جوانی و حەڕەکە و جووڵە و سەکەنەیە وینۆنە و ئای جڕێ جڕوان ویرش نەکردەنۆ کە چەنی سوپاس و خوای کەرۆ جل جلالە. فرە وەختی کە کاتێ باس و چەم پارێزنای کەرمێ کە چەمەکاما پارێزن و نعمەت و خوان تەنها و تەنها ئانەمامێ وەرە چەما چەمەکا جە حەڵاڵی پارێزن جە حەرامی پارێزنمێ بەشێ تەر هەن جە پارێزنای چەمەکا پارێزنای چەمەکان جە حەڵاڵی پارێزنا چەمەکان جە چێ شوبهەش سەر بۆ ئینە فرە گەورەن شەریعەتەنە تەماشا کردێ دنیا چن جوان و جەماڵش فرەن وەڵتەرین چەنی عولەمێ مامەڵەشا کردن چەنی دنیێ بزانە خوا گیان چێژ ماچە بە پێغەمبەر گیانی صلی الله علیه و آله وسلم فەرماوە ولا تمدن عینیک الی ما متعنا به ازواجا منهم زهرة الحیاة الدنیا ئەی خۆشەویست چەمەکەڵ مەبڕە تەمەدنە تەمەدنە عەرەبینە ئی کەلیمە پێچێشی بەکارمێ چەمەکە مردنی سەر و چێوە فەرماوە بە تەماع واچمێ فەرماوە ئا چەماتە پاسە مەمردنە پەیچێوە کە کردن ما مەتاعێوە وەشیەوە پەی ژیان و عیشە ئەزواجا منهم دووە دووەی چێوەکێ ما دێنێ پەنە ئەنە نعمەتێکێ فرێنێ سەر و کافراوە زهرة الحياة الدنيا ئینە کە دێنێ ما بە کافرا پێسە گوڵی چانێن گوڵی یۆجە طبیعەتەکە چانن زوو خەسار بۆنە و مەمەنۆنە فەرماو هەر ئان نەز گوڵێوە چن بەقاشن ئایجا ئەنە بەقاشنی تر مای مەمەنەوە پەی چێشی دێنێ ما پەنە لنفتنهم فيه پێ ئانێ دێنێ ما پەنە کە تووش و تاقیکردنەوە ئیمتیحانی قورسی شاکەرمێ دەیشمە ئاگات ئاگاتا چنە بۆ ئەی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم تەماشۆ دنیەشا مەکەر ئی ئایەتە مبارەکێ بەعزێ جە مفسرەکە پێسە ئیمام طبری فەرماوە وەشەویز مێمانش ئامێ حچش نەبێ یۆشکیا زۆر و ئانێ کوچێ گەنمێ قەرز کەرو لە کابرەوە یەهودی کابرا یەهودی واتش من بە هیچ شێوازێ قەرز ماوە بە پێغەمبەری صلی اللە علیه و آله وسلم حتی وەکو شاهیدم پێ نارد وەشەویست پێ ئینێ فرە عاجز بوو فەرماوەش من ئەمین و ئاسمان و زەمینە داو شاهیدی ئەو من کەرا یەهودیەکی خوا جل جلاله ئی ئایەتیشە ئاردەرەوار فەرماواش ورزق ربک خیر و ابقا ئانەیە کە خوا دانش بێ وەڵچ ئا کەمە فرە خاسترە جە فرەکە و کافرە چەم و سەرشاو نەبوو واسا چەنە بارە بە کەمەکە وەڵ ژیان بەرە سەر پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم ئەوەڵ عومریش فرە زەحمەتی نەبین ئەخیر عومریش الحمدللە فرە فەزلێ گەورە نەبین فرە کاتی واتنم ئێمە تەنها ئا بەشەیە مەوینمێ جە حەیات و پێغەمبەری صلی اللە علیە وسلم کە زەحمەتێ بەشە جوانەکەی چ جوینمێ ئەخیر عومری وەشەویس و دڵیمە ساڵ مەیەش بێن هەر کاتێ زیاش کردێ چا ساڵ مەیە سەرەشا بڕێ هیچ کاتێک ناجە جە سەی کەمێ باو پەی مێمانەکاش و پەی ئاوانیش و دەوروبەریش. ئەوەڵ عومر و پێغەمبەر گیانی صلی اللە علیە وسلم فرە زەحمەتی نەبێ ئەخیرەکەی چ وەشی و فەڕەحی نەبێ فەرماوە گێرتەی چەمەکە جەماڵ و خەڵکی یون جەهەرمانەکە تۆ ئەی ئیماندار تەنها ئانیا نەزەری حەرام نەکەری ئەشم وێڵ گێریۆ چەمەکە تەماشا ماڵ و خەڵکی نەکەرا چێوێ جوان سەر و خەڵکیۆ دی کافرە بێدینە مسوڵمانە چێوێ جوانشن نەکەری ئی چەمێتە چ بڕیشەنە پاسە بزانە ئیتر پی چەم بڕێ تۆ توش و ڕەحمەتی بی نا بەعەکس و توش و عەزابی بی چەنی نەزەری حەرام ژیان و تۆ کاولکە دڵم مردنۆنە و مرنۆنە بە عەینەن شێواز تەماشە کردە و مڵک و ماڵ و خەڵکیش هەر پاسنەنە خەفەتڵمەوە پەنە زەحمەتڵمەوە پەنە لەزەت عیبادەتەکان نمازۆ بەخوا جای چەنان تەماشە و چی و جوان و کەسێکەری تەعەجوب کەری جە چێوەکەیش ماشەڵێ وەڵ نەکردن تەبارەکێ وەڵ نەکردن سوژدەکەنە جای چەنن مەژگم لۆ پێلا یانە و فڵان کەسی و پێلا باخ و فڵان کەسی و پێلا مەیە فڵان کەسی و وەلحاڵ ئێمەی ئیماندار چەمێ ما پارێزنمێ جە حەڕامەکە چەمێ ما پارێزنمێ جە حەڵاڵەکە حەتا عولەمێ ئومەتی ئیسلامی فەرماوان شا موسوڵمان چەمێش فرە بە هەیبەتێنێ پەوچی فەرماوان شا حەتا موسوڵمان مەبۆ تەماشە و پیسایەکا وێش کەرۆ هیچ پیسایە وێچ کەرۆ واتەن شەوەروانێ هەیبەت و چەمەکەش نەفەوتیو. ئەخیر کەلیمە خزمەتانە تەماشە کەرە موسڵمان دائیمە تەماشە جوانیەکە کەرو ناشیرینی تەماشە مەکەرو. عیسا علیه السلام ڕوێ چێنی ئەتباعەکاش سەر ڕوایەتی وانە ئامان فەرماوە لوێ لاکێ وەشادی بوەش کردێ بێ ناشیرینی نەبیێ بێ فەرماوە عیسا بە ئەتباعەکە واشمە چێژ وین دەچینێ وەشە واللە لاشێوە کە لاکێوە بۆ گەناوی پیس وین فەرماوەش نا وەڵا من دڵانێوە چەرمێ وین دڵانێش فرە چەرمێنە ئینێ وین ئینە پەندێ فرە گەورەێ چەنە پێ ئێمە ئیماندار تەماشۆ جوانیەکا کەرۆ چەمێ قوزن و جە خراپێکا و ناشیرینێکە داوا کەرم جە زات و پاک و پەروەردگاری چەمەکاما پارێزن و جەگر خراپێوە هەیبەت و چەمەکاما گێڵنەوە. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها آمين آمين والحمد لله رب العالمين أقم الصلاة يرحمك الله.